49. بێدەنگ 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 کرد دەنگ. دەینمە پێش. صدارة. بعبعل. تەمەشا بابا، تەمەشا، تەمەشا. ڕستەیەکی بکەر دیار کە ناوەکەی بەخۆیەتی بکەر دیارە بگۆڕین بۆ بکەر نادیار. چەند هەنگاوێک هەیە لە ڕستەکە، لە مەلزەمەکە پێم وایە نووسراوە، دەگەنا من لێرە یەک بۆ تۆ ئەکەم. سەیر کە بابەجان، هەنگاوی یەکەم بکەر نادیار ناوەکە بەخۆی، یەکەم شت ئەبێ بکەر لا ببەی، لا ببەی بکەر نادیار. سەیر کە بابە، هەنگاوی یەکەم بکەر لادەین، چی دینە جێگای بەرکار؟ پرسیار مامۆستا، بەرکار چێ؟ بەرکار ئەو وشەیە کە دەکەوێتە دوای کۆتا فرمانی ڕستە. یعنی چۆن کۆتا فرمانی ڕستە؟ 100 فرمانت هەیە لە ڕستە، وشەی 101 بەرکار. 13 فرمانت هەیە لە ڕستە، فرمان نەما، چواردەمین وشە ئەبێت بە بەرکار، کە بەرکار بریتییە لە ناوێک یان گرەیەکی ناوی یان جێناوێک. بەو پێیە بێ ئاکان گۆشت، ئەمە یەکەم فرمان و کۆتا فرمانیشە، فرمانی فرمان نەما، ئەمە بوو بە بەرکار. کەواتە هەنگاوی یەکەم لادانی بکەر و هێنانی بەرکار لە جێگای the dishes. باش، ئەوە هەنگاوی یەکەم وەنیە؟ وتم ئاگدار بە ئەوە مریە بابم، ئەوە مریە. کۆتا فرمان سێ سوودی لێوەرەگرین لە ڕستەیە. کۆتا فرمان سێ شتمان پێڵێ. یەکەم بەرکار دیاری دەکات، دووەم بەگوێرەی ئەو فرمانەکانی بی دەنووسین. ئێستا پێت دەڵێ مەسەلە چییە. سێیەم سوود لە کۆتا فرمان دەیکەین بە PP. ئەو سێ هەنگاوە جێبەجێ بکە، ئەو ڕستەیە توانی بکەی بە passive، بە بکەر نادیار. سەیر کە بابە، کە بەس لە ڕستەیە بۆ دەرکەوت کۆتا فرمان چییە، زۆر زۆر یعنی گرینگە. هەموو ئیشەکە لەسەر کۆتا فرمانە. کۆتا فرمان پێمانەوە لە دوای ئێمەوە چی دێ؟ بەرکار. هەنگاوی دووەم نۆرەی ئەوەیە تۆ بچی is being و are being و was و were و have been و has been و ئەمانە بێنی، وەنیە؟ ئێمە نامانەوە تاک PP، تاکەکە یەکەم بەرکار نەبوو، تاکەکەی دووەم is being و was و has been، کۆیەکەش are being و were و have been. نۆرەی ئەوەیە ئێستێشێک لەوانە بنووسی. یخۆ بە کەیف خۆت ناینووسی. دیسان دەبێت تەمەشای کۆتا فرمان بکەی. کۆتا فرمان چ دەمە؟ ڕابردوو. کە ڕابردوو بوو دیتە کۆمەڵەی be. سەیر کە بابە، ئەمە کۆتا فرمان، کۆتا فرمان. سەیر کە ئەگەر کۆتا فرمانێک ڕابردوو بوو وەڵام دەبێ یان was ی تیابێ یان were. ئەمە یان ئەگەر کۆتا فرمانێک ING پێوە بوو وەڵام دەبێ being تیابێ. ئەگەر کۆتا فرمانێک سادە بوو base وەڵام دەبێ be تیابێ. ئەگەر کۆتا فرمانێک PP بوو وەڵام دەبێ been تیابێ. سەیر کۆتا فرمان زۆر گرنگە. طبعا حکوومەتیش بە هەڵبژاردن ئەدرات وەنیە؟ ئەڵێ ئەگە ئەم دێتەوە دڵنیا بەگەری هەیە بجاریان ڕستەی ئەوها بێتەوە، ڕستەی کەداتێ ئەڵێ ئەمە بکەین بە بکەر نادیار، کام لەم چوار ڕستەی خوارەوەی A B C D وەنیە؟ بەس تەمەشای فرمانەکەی کۆتایی بکە یەکسەر بۆت کەشف بێت. چونکە کە زانیت فرمانەکەی کۆتایی ڕابردووە تۆ بەدوای چێ گەڕێ لە A B C D ەکە کامە ڕستە was ی تیا یان were، دڵنیا بە دوانی بەلای کەمەوە دوانی تەرکە بێت. چونکە. چونکە کە خۆی ڕابردوو نییە یەکێکیان being ئەداتێ یەکیان have been ئەداتێ ئەمانە کە غەڵەتن. وتمان بێگە ڕابردوو بێ یان چی تیا بێ یان چی تیا بێ یان was یان بەرکار پێمانی وت دوای ئێمەوە عەفوەن کۆتا فرمان وتی لە دوای ئێمەوە بەرکار بێ وایە ئەوەیە کۆتا فرمان دیسان پێمان ئەڵێتەوە من چی بم ئەبێ بە گوێرەی من فرمانەکانی بیبێنی من ڕابردووم ئەبێ was were یەکیان بێنی ئەمە لە بەرەوەی کۆیە were. دیسان کۆتا فرمان ئەڵێ نەوڕێ بەم لا بۆلایە من بکەوە بە کرداری سێیەم. فرمانێک بە ed کۆتایی هاتبێ هەر بە ed ەکەش ئەبێتەوە کرداری سێیەم. با بێنە سەر دووەم. سۆران بکەرە خواحافیزی bought فرمانی تری بەدوادا نەهاتووە کەواتە ئەمە بوو بە بەرکارەکە. ئەوە هەمووی بوو بە عەفوەن ئەوە بوو بە فرمانی کۆتایی ئەوە هەمووی بوو بە بەرکار. A new T-shirt دیسان بەرکە عەفوەن فرمان کۆتا فرمان دەمەکەی چییە؟ ڕابردووە ڕابردووە با بازانین بە چیەزانی PP ە ئەگە have و has لە پێش بوو ئەمجا PP ە ئەوە ڕابردووە ڕابردوو دیسا بێ وەڵامیان چی تیا بێیان چی یان was یان were زۆر چاکە was were ەکە بەرکارەکە دیاریەکە تاک بێ was ە کۆ بێ were ئەلێرە سوتفە چی کرد تاک بوو ئێ bought بکەی بە PP خۆی هەرەبێتەوە bought. ئەوە بدایەت پرسیاری ئاسان نقطە دیسان گرنگترین شت ئەوەیە تۆ کۆتا فرمان دیاری بکەیت ئەوە کۆتا فرمانە چونکە ئەمەش فرمانە بەڵەوە کۆتا فرمانە ئەوە بوو بەچی object واتە بەکار ئەوە English تەمەشا تەمان تو ئەمە لابردووە سەیرکە بابە ئەمە دێیتە جێ ئێرە دەسەکەی بە نووسینەوە هەتا گەیتۆ فرمانە سەرەکیەکە ئەمە بێ بنووسێتەوە بەڵام لێرە ناگونجێت بکرد کۆ بوو are ی وەرگرت ئێستا بەرکارت هێناوەتە جێی بکرد ئێ خۆ دیسا are وەرناگری هەندێک جار ئەو فرمانانەی کە دەنووسرێنەوە گۆڕانکاریان بەسەردا دێ وەکو ئەمە. ئەم are ە مەفروز وایە بنووسرێتەوە، ئەینووسینەوە ئا بەڵام لەگە English ا ناگونجێ بێ بیکەین بە is. چونکە English تا وایە نا؟ بگەڕێوە سەر کۆتا فرمان دیسان. چونکە ئەمە هەنگاوی یەکەم باشە؟ ئەوە ئەومان دابەزاندووە کۆتا فرمان چی پێوەیە؟ لەو عالەمە چی ing پێوەیە؟ Being. ئەوە being. با وەرەوە دیسان سەر کۆتا فرمان. ing ەکەی لێ بکەوە بیکە بە PP چی چی لێ studied. Studied. ئەمە سەیرکە ئەوە فرمانە ئەوە فرمانە ئەوە فرمانە لێرە لەم شێوازە پرسیارە تەڵەبە تووشی هەڵە دێت لەوانەیە بڵێ مامۆستا ئەی ئەوە نییە going to بۆچی being بەکار نایەنی لێرە کورە بابە من کاتێک پێت ئەڵێم being بەکار بێنە لەو ڕستەیە کۆتا فرمانەکەی ing پێوە بێ ئەمجا تۆ being بەکار بێنە ئەلێرە ئەوە ئەوە کۆتا فرمانە بابە ئەو going ە کۆتا فرمان نیە تۆ بچی being بەکار بێنی تێگەیشتی غەڵەت نەکەی ڕستەیەک going to ی تیا بێ ئەبێ وەڵامەکەش دیسان going to ی تیا بێ ئەبێ تۆ بە going to be سەیر بە کوردی و کرمانجی ئەمە کۆتا فرمانە یان نا؟ ئەوەی کەمێ بێ بە چی؟ The old man. تۆ چیت کردووە؟ ئەمەت لابردووە ئەوە تێناوەتە جی ئەبێ دەست پێ بکەیتەوە هەتا ئەگەی تۆ کۆتا فرمان کە دەست پێکەیتەوە تەمشاکەی لێرە short ێکی کارەبایی دروست کرد ئا لەگەڵ old man کە تاکە نا بۆ یکەینەوە بە is باژۆ Going to hope ئەو کۆتا فرمانە ئەم کۆتا فرمانە چێ پێم ئەڵێ ing ە عەلەیکم السلام ing being ی پێوەنەی ڕابردوو was were بێنی مامۆستا be be بۆ زیاد دەکەی؟ سادەیە و be دێنی be بۆ زیاد دەکەی. سادەیە و be دێنی ئەوە be تێنا هەر ئەوە دیسان ها نێرەکەری ساحەیە لە ئاخری ئەبێتەوە بە چی PP visited نقطە نمونەیەکی دیکە ببێن لەسەر پرسیارە کرێ ئەڵێن مامۆستا. با لەسەر لەگەڵ ئەو پرسیارە بە نمونە ڕوونی بکەینەوە. She sent a message. لەگەڵ ڕستەیەکی وەکو she has sent a message. تەڵەباکە مام بڵێن عەفوان پرسیارەکە تەڵەبا ئەڵێ مامۆستا ئەم بە چ بزانم ئەو sent ە ڕابردووە یان PP یە چونکە گەر ڕابردوو بێ بێ was were بێنی وەنیە ئەگەر PP بێ ئەبێ been بێنی ئێ زۆر ئاسانە ها ئەو فرمانانەی کە شێوازی دووەم و سێوەیان سێمیان وەکو یەکە مەقسەد چۆن ڕابردوو PP یان وەکو یەکە و مەقسەد وەکو buy bought bought teach taught taught send sent sent دەڵێ بەڵێ مامۆستا ڕابردووەکە و PP یەکەی وەکو یەکە من بە چی لێکی بکەمەوە؟ زۆر ئاسانە ئەگەر have و has ی لە پێش هات ئەو کات ئەگەر نەهات ڕابردووە یعنی ئێستا ئێمە ئەگەر بین ئەمە بکەین بە بکەر نادیار بە passive ئەمە کۆتا فرمانە ئەوە بوو بە object a message دێنەوە سەر نێرەکەر با ناوێ نێرەکەر بۆی لە فرتان نەچێ باشە بەس لەگەوەی نەیزانی. ئەمە ڕابردووە کە ڕابردوو بوو وتمان هەنگاوی یەکەم لابردنی بکەرە هێنانی بەرکارە هەنگاوی دووەم هەوێنی فرمانەکانی بیە فرمانەکانی be. هەنگاوی دووەم لەم شێوازە پرسیارانە فرمانی be دێنی بە گوێرەی کۆتا فرمان یەکێک لە عائیلەی be دێنی. عائیلەی be پابەندە بەم کۆتا فرمانەوە. ڕابردووە was were ە. Message تاکە was. PP ئەمە هەر وەک خۆیەتی sent. ئەمەیە. ئەوە فرمان ئەوە فرمان ئەوە بوو بە کۆتا فرمان ئەوە بوو بە بەرکار واتە object. A message. ئەمە دابردووە دیتەوە دەست پێکەوە ها وتومە ئەو ئەو وردە فرمانانەی کە دەکەونە پێش کۆتا فرمانەکان دەنووسرێنەوە جارش وایە گۆڕانکاری بەسەردا داداوە نییە is دە بۆ are are بێتەوە is. ئەمە وردە فرمانە بێ بینووسیتەوە message تاکە has ەکە ناگۆڕ ئەوە گەیشتینە کۆتا فرمان PP یە. PP کۆمەڵەی be چێە been. دیسان کاکە عەنتەری ساحە ئەو کەواتە یەکەم شت ئەوەیە کۆتا فرمان بناسی بدۆزیتەوە چێە بۆ سوودی چییە؟ سێ سوود بەرکار دیاری دەکەن دەڵێ دوای منۆ بەرکار دێ. دووەم شت ئەوە ئەوە بڕیارەدا لە کۆمەڵەی be چێ بێنین. سێیەم ئەڵێ کورە ئاخر شتیش هەر ئەمنم بمکەوە بە PP. ئەوە سوودەکانی کۆتا فرمان لە ڕستەیە. ئەمجا بایم بزانین کۆتا فرمان چی بوو چی دێنی. کۆتا فرمانش ڕابردوو بوو وەڵامەکە ئەبێ was were بکات دا was یان کۆتا فرمان ing پێوە بوو وەڵامەکەت ئەبێ being بتیا بێ. کۆتا فرمانت سادە بوو وەڵامەکەت ئەبێ be تیا بێ. کۆتا فرمانت PP بوو وەڵامەکەت ئەبێ been تیا بێ. و ئاخر ڕستەش ئەنووسم ئاخر ڕستە بۆی سەیر کە وردە وردە قورسیەکەمەوە ملاحەزات مەنووسن گوێڕای بن. The government چەندە خزمەتگوزاری نەما باشە will build a large school بێدەنگ بابە جەماعەتی پشتەوە in our village. ها حکومەت قوتابخانەیەکی گەورە دروست دەکات لە گوندی ئێمە. هەی سەری کە بابە The government بکەرە و خوا حافیز ونیا The government بکەرە و خوا حافیزی وەو فرمانی یەکەمە با بزانین کۆتاییشە ناوە build بوو بە فرمانی کۆتایی دەبوو خۆتە مەشاکە بزانن لەو دوای هیچ فرمان ماوە نییە فرمانی دیکەمان نییە ئەمە کۆتا فرمانە. سەیر کە بابە هەندێک جار ئەو تێبینیم پێشتر پێت داوە بەرکار لە کوێ کۆتایی پێ دێ بیرتان دێ؟ وتم بەرکار نەچی ئەمە هەمووی بێکەوە بڵێمە بەرکار نە بابەجان بەرکار پێم وتی. یان ناوێکە یان گرێیەکی ناویە یان جێناوێکە. باشە in our village ئەمە ئاوەڵکاری شوێنە. ئەو شتانەی کە نابێ بەگەڵ بەرکاریدا بدەیت چین؟ ئەو شتانەی کە لە ڕستەیە لە کۆتاییە وەک خۆیان ئەمێنێنەوە ها ئەگە حەلیشی بکەین ئەم ڕستەیە چەند شتێک لە کۆتایی ڕستەکە ئەوە خۆی ئەمێنێتەوە وەکو چی؟ سەیر کە بابەتەن وەکو ئاوەڵکاری کات yesterday tomorrow next week ئەمانە چۆن لە کۆتا هاتوونە لە وەڵامیش لە کۆتا دێن نەچی تێکەڵاوی بەرکاری بکەین ئەمە ئاوەڵکاری کات ئاوەڵکاری شوێن وەکو ئەمە in our village at school in my country ئەمە ئاوەڵکاری شوێنە پەیوەندی بە بەرکارەوە نییە نەچی بەگەڵ بەرکاری دامەدە تێکەڵی مەکە باشە ئەمەش لە کۆتایی بنووسەوە ئاوەڵکاری چۆنیەتی ظرف الحال adverb بەچی کۆتایی دی adverb LY quickly slowly randomly personally ئەمانەش ئاوەڵ کاری چۆنیەتین بەرکار نین تکایە مەچۆ تێکەڵ بەرکاری مەکە چۆن لە کۆتای هاتۆ ئەها لە کۆتای بینوسەوە واتە بینەوە مەحەلەکەی کۆتا وایە A large school بوو بە چی object A large school لە جیاتی ئەمە دادناوە وتم دێی دەست پێکردەوە will هیچ کێشە نییە ئەوە will گەیشتینەوە کۆتا فرمان ing پێوە نییە being بێنم ڕابردوو نییە was were بێنم PP نییە been بێنم. بەیسە بەیسی دێ be. Be. ئەوە be کاکشم بکەوە بە PP. ئەوە built ئەوە تەواوکەر. جا ئەگەر ئەگەر بڵێ تێنەگەیشتم حەیامەس جێت. وەڵای مامۆستا تێگەیشتم بەس لێمان دیار نییە ئەگەر بگۆڕ. گوێ تو دوای دێتەوە. کەواتە بە شێوەیەکی گشتی بە مختصر مفید brief. باش بەچاوە. سەیر کە باوە. ڕستەیەکی بکەر دیار بگۆڕی بۆ بکەر نادیار یەکەم شت بکەر خوا حافیز. بەرکار وەرە چی بەرکار چێ پێم چێ پێم ئەڵێ بەرکار لە چۆن دۆستەوە چۆن ئەزانی کامە بەرکار لە ڕستەدا لە دوای کۆتا ئای ئافەرین هەنگاوی دووەم دوای هێنانی بەرکار هەنگاوی دووەم چییە؟ تەبعەن فرمانە سەرەکیەکە گرنگە یەکەم بەرکاری دیاری کرد دووەم بە گوێرەی هەمان کۆتا فرمان چی دێنین؟ فرمانەکانی زۆر چاک ئەو فرمانی بیشت هێنا ئەی دوایی چیەکەی؟ کۆتا فرمان دەکەینەوە بە هەر ئەمەندێ کاکە. ئاسانە مامۆستا. ڕاوست کەر لا بە بەرکار بێت. بە جۆرەی کۆتا فرمان فرمانێک لە فرمانەکانی be بێن. کۆتا فرمان بکەوە بە PP تەواوکەر دەبوو تەواوی کۆ حەفز و بڕایەوە نمونەیەکی نەرێش نەرێ. ئەمانە مەترسە. شتە پێ کۆچە نمونەیەک حەلەکەی لە هینەکە هەیە. بەس بە کوردی ئەوەش هەیە بە تێبینی. یەک یەک. بەڵام لەوانەیە ئەوها بۆ تو خۆشتر بێ بڵێ ئەگەر ڕابردوو بێ ئەوە دێنی، ئەگە ing بێ ئەوە دێنی، base بێ ئەوە، PP بێ ئەوە، بەڵام ئەمە نییە. مامۆستا لێمان گەرە با بنووسین. تو وەرە بەس ئەو دوو تێبینیە بنووسە کوردیەکان، ئەوانە زۆر کاک، ئەوانەمان هەیە. بەس ئەو تێبینیە سوور و شینەی ئەولە. دەی بابا دوو دەقە مەجالت هەیە، دوو. وەڵا باشە. کۆتا فەرمان سوودەکانی چییە؟ ئەو کامیرەتێکەوە. چەنە؟ دەی، کۆتا پێش بکەن، جغارە خۆت زۆر پیاگەرە، چەقۆ بدەنێ. مامۆستا چەقم نەینە. بەنادەم سێ ڕسم و بیتە هەر ڕسم و شەو بوو شەش وەرزێکەی. تکایە هێمن با. حەسی ناکە. هێمن نەبی. دوای هێوت دەکەین. 34. بەڵێ. حەیفە لە کامیرا دەرەچن. بەڵێ. بەڵێ کاکە ناو مەلزەمەکە لاپەڕە 49 مامۆستا 49. ئەگە 49 نەی 50. یاڵا کاک بەڵێ. بڵێ. مەکەوە هەرە دەوس. ئەکە بکەنە 54 بێ. لە مەلزەمەی خۆمە زیادی. کاوەدەم. کاوەدەم. Offering me. لۆ دەکا. لەبەرەوەی ها ها جەماعە یەک دەقە بابە. چەند بەرکارە چەند بەرکار نییە ئەوانە هەمووی پێم وابێ بەو تێبنیانە کەشفە بێ بابە. مەقسەد دەڵێ چی؟ I ate من خواردم an egg and an apple. بەس نا بەخوای تەسویر مەکردین. من هێلکەیەک و سەیدە و دوو شتە پرتەقاڵێک بخوام. ئێ لە کوردی بابە جان، لە کوردی بە چی؟ هێلکەیەک و پرتەقاڵێک خورا خۆی لە کوردی بکە نادیار دوو دەمی هەیە رێت و را رێت و را رێت بۆ ڕانەبردوو را بۆ ڕابردوو. مەقسەد بۆ نمونە دەرسەکە دەخوێنرێت بکەر نادیار لە دەمی ڕانەبردوو. دەرسەکە خوێنرا بکەر نادیار لە دەمی ڕابردوو. لە ڕابردوو لە زمانی کوردی ئەو دوو بابەتمان هەیە لە دەمی بڵێ ئەو دوو دەمەمان هەیە. زەکات لە ئینگلیزیە 16 بەرکارشت هەبێ پێکەوە هێنی. چییە وتمان لە دوای کۆتا فرمان ئەوەی ها هەمووی بەرکارە بەس ئاگادار بە گەیشتە ئاوەکاری ئاوەکار باسیە جۆرەکەی شوێن کات چۆنیەتی بیپسڕێنە بەرکار لەوانە پسڕێ. وتم بەتەما بم ڕستەیەکی نەرێت دەمێ. مامۆستا لەولای بنووسە، وەڵای لەولای هیچمان نەکرد. وەڵای فێرمانی دەکەی. بێدەنگ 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 تکایە. چەند پۆل هێمن بێ مامۆستا ئەوەندە بە جوانی شەرحی دەکەی. بە تواناتر ئەتوانێ شتەکە بگەێنێ. باشە بە گاڵەگاڵ و قیژەقیژ ناکە. سەیرکە بابە. وەڵای وە. دەیکا. They didn't write the notes. کاکە جان سەیر بابە. سەیر مەکە بابە. They didn't write the notes. ڕستەیەکی وەکو ئەمە ئەو تێبینیانەی کە پێم وتی نایگرێتەوە. چۆن نایگرێتەوە؟ تۆ لێرە بێ بڵێ وەڵا مامۆستا یەک تێبینی لەمە یاگرێتەوە بەس لە دەمی ڕستەکە بەو تێبینیانەی پێشتر کەشف نابێ. بۆ سەیر کە بابە. کۆتا فرمان لەم ڕستەیە چییە؟ کۆتا فرمان بە دیاریەکە کە ئەوە بەرکارە. ئەوە the notes. ئەمە چوو. ئەگە تو دیسان بیتەوە تەمەشای کۆتا فرمان بکەی بۆی دەمی ڕستەکەت بۆ کەشف بێ لێرەیە نابێت. چونکە ئاگدار بە لە ڕستەیەکی نەرێدا، لە ڕستەی نەرێدا سادێت، لە ڕستەی نەرێدا فرمانەکەی یەکەم دەمی ڕستەکەت بۆ کەشفەکە. تێگەیشتی؟ لە ڕستەی نەرێ ئەو فرمانەی یەکەم دەمی ئەگەوە دۆنت بێ، دەزنت بێ، کانت بێ، وۆنت بێ، مەی نۆت بێ، هەمووی ڕانەبردووە. ددنت بێ، کودنت بێ، ودنت بێ، ئەوە ڕابردوو. ئاگدار بە. دوو فرمان دوا بە دوای یەک هات لە ڕستەیە، یەکیان نەرێ بوو بزانە بەو فرمانە نەرێ دەمی ڕستەکە دیارێت پێ. لە ڕستەی نەرێدا فرمانە نەرێیەکە دەمی ڕستەکە دیارێت، ئەوە تێبینیەکەیە. لە ڕستەی نەرێدا فرمانە نەرێیەکە دەمی ڕستەکە دیاریەکە نەک فرمانی کۆتایی. کە تا ئێستا ئێمە وتومانە فرمانی کۆتایی دەم دیارێت. ئاخە فرمانیەکەم لەوانەیە فرمانە نەرێت، فرمانە نەرێتە. لە ڕستەیەکی نەرێدا فرمانە نەرێیەکە دەمی ڕستەکە دیاری دەکات. دەی وەرنەوە کاک. لە کوێ؟ ئەمە بە گوێرەی ئەو فرمانەکانی بیدێنی. ئەها عالەمینە لە ڕستەی نەرێدا فرمانەرێکە دەبە کە دیارەکە ئەگەوە دۆنت و دەزنت وایە کانت و وەنت و پێویست ناکەم ئینسان بڵێمەوە. دۆنت و دەزنت و کانت و وەنت و مانەمەی ڕانەبردوون. ددنت و کودنت و ودنت و ئیتر ئا هادنت و ئەمانە بوو ئەوە ڕانەبردوون. دەی کەواتە ئاگدار بە حکومەت مەراقی دەگێ دەگەی هات باتەوە کەشفمان کردووە پێش وەخت. The notes ئەوە دەم دیارەکە واز و وێرە. ئەمجا واز و وێرەکەش ئەبێ بە نەرێیانە بهێنی لەبەری ڕستەکەت نەرێ. ئەمە کۆیە جەماعەت. دەمی ڕستەی دیاری کرد فرمانی یەکەم فرمانە نەرێیەکە دەمی ڕستەکەی دیاری کرد. مادەم نەرێیە فرمانە بیەکەش دەبێ نەرێ بێ. ئەوە وێرە. ئەوە کۆتا فرمان. ئەوە ڕتم بیکەینەوە بە کوردی دەڵێ تێبینیەکانیان نەنووسی. ئەوە ئەوان تێبینیەکانیان نەنووسی. تێبینیەکان نەنووسران. ها؟ تێبینیەکان نەنووسران. یەک شتێکی کە ماوە لە مەنهەجا نییە بەس لە مەرزەمەکەی نووسیمە لەوانەیە مامۆساکان شتان ئەو شتانە ببین و فەلسەفەتان بەسەر لێ بدەن با کەشفی بکەین. سەیر کە بابە. No student write یان wrote the homework. بێدەنگ بێدەنگ بێدەنگ. دوو حاڵەتی ڕستە هەیە. دوو حاڵەت لە دوو حاڵەتدا ڕستە کەیکەی بە بکەر نادیار ئەبن بە نەرێ. حاڵەتی یەکەم بۆ خۆی نەرێ بوو کە ئەتکرد بە پاسیف، پاسیفش هەر نەرێیە. ئاگدار بە هەر ڕستەیەک بکەرەکەی بریتی بێ لە no، no one، nobody، no student، no teacher، no نازانم چێ، ئەو ڕستەیەش نەرێ. ئاگدار ئەوە نووسراوە بە تێبینی خەمن نەبێت. تێبینی من ئەزانم نووسراوە. ئەمە بکەرە. ئەڵێ هیچ خوێندکارێک هیچ قوتابیەک واجبەکەی نەنووسیوە. ئەمە بکەی بە بکەر نادە هەر بە کوردی بێ بڵێسی واجبەکە نەنووسراوە. هامزانەرێ ئەمە ئەڵێ هیچ خوێندکارێک واجبەکەی نەنووسیوە. واجبەکە نەنووسراوە. سەیر کە بابە. ئەوە کۆتا فرمان. ئەوە the homework بوو بە object. ئاها کۆتا فرمان چ دەما؟ wrote past ە ڕابردووە یان was یان were ەوە نییە؟ ئەمە تاکەوەیە ئەوە was. من پێت دەڵێم لە دوو حاڵەتدا فرمانەکانی بێ بە نەرێیی بنووستەوە. لە حاڵەت یەکەم ڕستەکە بۆ خۆی نەرێ بوو ئەوها، لە حاڵەتی دووەم ئەگە بکەرەکەت وشەی no ی لەگەڵا بوو ئەوش ئەو no یە دێیتە ئێرە بێتە wasn't. ئەوەش بکۆ بە PP. ڕاوست شتێکی کەمان ماوە. جەماعەت حکومەت تا ئێستا نەهێناوەتەوە بەس مامۆستاکە بە دەهێننەوە. ئەوە لە ئیمتحان ئەگەم پێ دوترا بوو ئەم ڕستەیە بکە بە چی؟ بە passive. ئەوە هەمووی ئێمە تەنها کردومانن بە passive ە تا ئێستا. ئەگە وتی زائد ها لێرە تەواوەکەم زائد by agent، by agent واتا by بکەن. کەوتی passive ئەتا ئێستا کردمان بە passive. ئەگە وتی by agent یش توش لە ئاخری by ەک بنووسە لە جیاتی وشەی agent بکەر دووبارەکەوە. باشە ڕاوەست. لەم حاڵەتێکدا بکەر وەک خۆی دووبارە ئەبێتەوە، بەڵام لە ڕستەیەک ئەگە بکەرەکەی no بێ لە by agent ئەبێت بە any. ئەبێ بە any. By any student. ئەو تێبینیش نووسراوە. باشە؟ ئەو تێبینی بە نووسراوە لەو تێبینیانەی کەوا لە لاپەڕە 49یان نووسراوە. حەزەکەی بیبینی ئەمە؟ ئەرێ وەڵا مامۆستا. لە خوار خوارەوە لە لاپەڕە 49 قسمە تێبینی یەکەم ئەگەر بکەری ڕستەی بکەر دیار بە شێوەی no زائد ناو. وەکو no one، no student، nobody. باش، و هەروەها ئەگەر ڕستەی بکەر دیار ڕستەیەکی نەرێ بوو، یعنی لەم دوو حاڵەتەیە بکەرەکەت no بوو یان ڕستەکەت خۆی نەرێ بوو، ئەوە دەبێت فرمانەکانی be بە شێوەی نەرێ بەکاربێنین، وەکو isn't و aren't و wasn't و weren't. تێبینەکەی خوارەوە ترسێم نووسیومە. ئەگەر داواکرابوو کە ڕستەکە بکەین بە passive by agent، ئەوە بکەری no زائد tot دەگۆڕین بۆ any زائد tot. باشە، tot چ فەرق زانە؟ ها، لابوو کاتێک بکەر وەک خۆی دەنووسێتەوە، by ئەحمەد by ئەحمەدە، by ئەحمەد، قادرە by قادر، قەلەندەرە by قەلەندەر، قمریە by قمری. بەڵام no شتێک بوو ئەبێتە any شتەکە. پێمە وازحە. تەواو. پرسیاری سەرساڵ ناتۆ پیشان بدەم تا بڵێن هاتمە شێوە پرسیارەکە، بەس خۆم پرسیارم هەیە لەلا بەڕێ. نێجە. دیسان never و ever بۆ باسەکەیتەوە مێرشتی وا زۆر خۆت دەی قاڵ مەکەوە. Never یش وایە، بەڵێ، ها، باس ناکەم، با تێک باش. I never travel. مقصد I باشا. I never bought a car. A car wasn't bought. عارف. آه. عارف. اعتيادي اعتيادي، بەڵام با تێک نەچێت، باس ناکەم. جەماعەت، لاپەڕە 51، پرسیارەکەی خوارەوە ئامۆژگاریەک دەکەم. ئەو ئامۆژگاری لەسەر ئەو پرسیارانە بنووسی. باش، جێرم ڕاگرە. لاپەڕە 51 هەمووتان لاتانە، پرسیاری ژمارە 12 لە خوارەوە بینیوتانە. حکوومەت وەکو من ڕستەیەکت ئەداتێ، دەڵێ ئەم ڕستەیە بکەم بە بکەر نادیار کە خۆی active ە، یاڵن بکەر دیار، بیکەم بە passive. کام لەم چوار ڕستەیە وەڵامێتی؟ فرمانی کۆتایی بۆ بدۆزەوە. مامۆستا، built. B. Built. فرمانی مامۆستا. کۆتایی بۆ بدۆزەوە. مامۆستا، وەڵامی B ڕاستە. Built. Built سادەیە یان نا؟ وەڵام ئەبێت چی تیا بێ؟ Be. دە لەو چوار ڕستەی چەند be تیایە؟ یەک مامۆستا، وەڵامی B ڕاست ئەی. لە دوای کامە be یانەوە PP هاتووە؟ مامۆستا. B. ئەم یعنی ئەم هاتم وەسی ئەنتەرنێت کوڕ کەوتێ. با ئەوەن هەڵێرەوە چی بۆ گێڕ گۆڕی تەمەشای 13کە. ئەها، ئامۆژگارەکەم ئەوەیە، حەزەکەی لاپەڕە 52 لەسەر بنووسە بە گوێرەی کۆتا فرمان وەڵام کەشف دەبێت. بە گوێرەی کۆتا فرمان باس بکەین. بە گوێرەی کۆتا فرمان وەڵامەکەمان بۆ دەردەکەوێت، یعنی چۆن؟